دایە فریشتەی شیرین پەروباڵ چاو دەگەڕێنم نادبینم لە ماڵ هەرچی ئەڕوانم جێگەکە چۆڵە کەس نییە پێم بڵێ لەکوێ بووی ڕۆڵە دایە لە دوای تۆ بۆچی بمێنم دڵسۆزێ وەک تۆ ئیتر نابینم لاکێ هەر ڕێژم ناز و نیازم ئالەم سنگەشدا هێشتا بێنازم قەزای ماڵەکەی دووریت لێمدایە قەزای ئەوە ڕەنجەی کێشاد بێمایە قەزای لاشەکەی ماندوو نەخۆشت قەزای ڕەنگزەردی لای پەرستارت قەزای دەردەکەی کەس پێ نەزانت قەزای ناڵە ناڵ نیوەی شەوانت بۆ دووری دایکم دڵم پڕ خەمە هەموو ڕۆژ بگرم هێشتا هەر کەمە